بێنین و سەرەتا لە لای پاڤێل عەبدوڕەحمان لە دەربەنیخانەوە دەست پێکەین. پاڤێل، سڵاوت لێبێ و بەیانی باش. هەواڵ و زانیارییەکان لای تۆ چییە؟ سەبارەت بە پرۆسەی هەڵبژاردن لە شارۆچکەی دەربەنیخان. فەرموو. بەڵێم کاتت باش بیشوان سەرەتا ئەمەو ئاماژە بۆ بکەم کە لە کات شوێر حوتەوە دەرگای بنکەکان بەسەر بەڕووی هاوڵاتیانی قەزای دەربەندیخاندا کرایەوە. هەرچەندە لە سەرەتاوە کۆمەڵی گرفت هەبوو لە چەند بنکەیەکی دەنگدان لە قەزای دەربەندیخان، بەڵام ئەو گرفتانە لە ئێستادا توانراوە چارەسەر بکرێن و پرۆسەکە ئێستا لە قەزای دەربەندیخان ئاسایی بەڕێوە دەچێت. هاوڵاتیان پۆل پۆل ڕوودەکەنە بنکەکانی دەنگدان لێرە بۆەوەی کە بەشداری پرۆسی هەڵبژاردنیا خود دەنگدان بکەن. لە قەزای دەربەندیخان ئەمڕۆ 31204 کەس مافی دەنگدانیان هەیە و 12 بنکە بۆ پرۆسەکە دانراوە بۆەوەی کە هاوڵاتیان یاخود دەنگدەران بتوانن ئەمڕۆ بەشداری لە پرۆسی دەنگداندا بکەن. بۆ قسەکردن زیاتر لەسەر پرۆسەکە لە قەزای دەربەندیخان نەوشیروان تۆفیق یاریدەدەری بەرپرسی کۆمیسیۆنی دەربەندیخانم لایە دەچمە لای بەڕێزان. سڵاو لەبێ کاک نەوشیروان. ئەم کاتت باش. بەگشتی پرۆسەکە لێرە چۆن بەڕێوە دەچێت؟ لە سەرەتا کۆمەڵی گرفت هەبوو، تا چەند توانیتانە و گرفتانە ئێستا چارەسەر بکرێن؟ بەخێر بێن. خۆشبەختانە وەکو تەواوی شارەکانی کە کاتژمێر حوتی بەیانی تەواوی بنکەکانی شاری دەربەندیخان بەڕووی دەنگدەرانە کراوە. لەسەرەتاوە چەند خەلەلێکی ئەلکترۆنیمان هەبوو، بەڵام خۆشبەختانە لە دوای چەند خولەکی کەم هەموو چارەسەر کرا. ئەوەی جێ ئاماژە بێ ئێستا تەنها ئەم سێ مەحاتە هەیە کە گرفتمانە دانیکانە داخراوە بۆ ئەوەی نەبوونی کارمەند ئەمە لەسەرەوە دانەنراوە. گرفتی زەنبی ئەمە نیە، دانیشمان کراوە بە دەنگدانی یەدەوی. ئێستا ئەو گرفتانەی کە لە ئامێرەکانە دروست بوون تا چەندیان ئێستا چارەسەر کراوە؟ تا ئێستا هیچ گرفتێک لە ئارایە نیە. تەنها چەند خولەکەی سەرەتای دەستپێکی پرۆسەکە بوو. سپاس بۆ بڕێز، سپاس بۆ کاتەکەت. بەڵێ بیشوان، ئەوەی کە گوێبیستی بوو دیارە وتەکانی یاریدەدەری بەرپرسی کۆمیسیۆنی دەربەندیخاندا، ئەمەو ئاماژە بۆ بکەم کە هاوڵاتیان بەدۆمەچوونێکی باشیان هەیە بۆ پرۆسەکە لە قەزای دەربەندیخان و ئەوان دڵخۆشن بەوەی کە بۆ یەکەم جارە توانن بەدڵنیاییەوە دەنگ بدەن و هیچ گومانیان نەبێت لەوەی کە ئەو دەنگەی کە ئیدەن بەهەر لایەنێکی سیاسی و جێی خۆی بگرێت و بەدوور بێت لە هەر خروقاتێک. بەڵێ بیشوان، سوپاس بۆ تۆ بۆ میوانەکەت، بۆ گواستنەوەی زانیارییەکانت. بەڵێ بەرزانە لە شوار